مردووی زیندوو یان دزی ئەدەبی. ڕۆمانی مردووی زیندوو یان دزی ئەدەبی نووسینی هێنری تروایە، وەرگێڕانی حەمە کەریم عارف. بێدەنگی باڵی بە سەر ژوورەکەدا کێشابوو. کات درەنگ دەبوو. نەخۆشەکە هێشتا چاوەڕوانی ئیعترافی من بوو. بە پشتا ڕاکشابوو. چاوەڕوانی ئیعترافی من بوو. سات بە سات، هەناسە بە هەناسە لە مەرگ و ماڵاوایی نزیک دەبۆوە. تا چەند دەقەیەکی دی دەچوو بۆ جێگەیەکی دی. هەنگێ نەیدەتوانی گوێی لە دەنگی من بێ. پشتم ڕاست کردەوە. خۆم لە تەماشاکردنی ڕووخساری دەپاراست. دەدزییەوە. بەڵام چاوم لە دیوارە ساف و بەتاڵەکەی سەرووی قەرەوێڵەکەی بڕی بوو. ئەو دیوارە سپیەی کە کەڕووی هەڵێنابوو، شۆرە لێی دابوو، مەگەسانی لێ دەنیشت. لەپڕ گۆڕابوو بە ئەبەدیەت. بواسیر دوای هەزاران کەوتن و هەستانەوە، هەزاران پێچ و پەنای سەیر، وا دیار بوو پەنای بۆ ئەوێن دەردەبرد. هەموو ئینسانەکان یەک یەک و دانە دانە لەوێندەر لە یەکدی خڕ دەبوونەوە. من دەبوایە لە بەردەم هەموو ئەوانەدا قسەم بکردایە. جۆش و خرۆش و هەڵچوون و خرۆشانێکی ئەنتیکە و سەیر، جۆرەها پەردەی سەر دنیای نادیار و نەناسراوی لە بەرامبەرمدا هەڵدایەوە. منی بە ژیانی دنیای باقی وا دەبەستەوە و لە درزی کراوەی گۆڕستانەکاندا، لە گۆڕە بەکۆمەڵ و نەخۆشخانەکاندا جێگیر دەکرد. ئیعتراف بکە، ئیعتراف بکە. هەموو شتێک بۆ ئیعتراف کردنی تۆ ئامادەیە، گوێ لە قسەکانت دەگرن، بە لوتف و میهرەبانیەوە ڕەفتارت لەگەڵدا دەکەن، بە ڕۆشنایی و بێدەنگیەکی شەفافەوە تۆ لە خۆ دەگرن. بە وتنی تاقە وشەیەک دێیتە بەخشین، بە وتنی تەنیا یەک وشە لە درۆ و ساختەکاری پاک دەبیتەوە، بە وتنی تەنیا یەک وشە دەبیت بە خۆت. ئیعتراف بکە. حەیران و سەرسام بە لارە لار چوومە پێشەوە. لەبەر قەڕەوێڵەکەدا چۆکم دادا و سەرم لەو سەرەی کە هێشتا زیندوو بوو بردە پێشەوە تا گوێ لە قسەکانم بگرێت. ڕوخساری وشک و بێ حاڵی بواسیر ورد و ڕەق وەکوو بەرد لە هەتەر و مەدای هەناسەم دابوو. هەستم بە بۆنی ترشی هەناسەی ئەو دەکرد. دەنگی هەناسەی سواری دەگەییە گوێم و دوا گەرمای لەشی بەسەر ڕوخسار و دەستەکانمدا بڵاو دەبۆوە. بە دەنگێکی کز گوتم. پێویستە لەبەردەم تۆدا ئیعتراف بکەم. هەناسەی خاو بۆوە، بڕا، لەناکاوە دووبارە دەستی پێکردەوە، سنگی بەرز کردەوە. کەمێک لەرزی و بایەکی وای کرد خەریک بوو بتەقێ. پێدەچوو بواسیر پەلی مردنی بێت، دەترسا دێر بکەوێ. کاتی نەبوو کە گوێ لە قسەکانم بگرێ و لێیان تێبگا. ئەم مرۆڤە زیندووە چی لە گیانی ئەو دەویست؟ خێرا خێرا چاوەکانی کردنەوە و بە نیگای گیانلەبەرێکی بەدواوە بوو تەماشای کردم. دوای تەقەلایەکی زۆر گوتم، تۆ ڕۆمانی غەزەبی منت بە دڵ بوو؟ لەو ساتەدا دەنگەک بوو ناڕەساکەیم گوێ لێ بوو. غەزەبم بە دڵ بوو. من، من متمانەم بە تۆ هەیە. بنووسە. بەردەوام بە. بۆ من ئیدی هەموو شتێک تەواو بوو. بەڵام تۆ، تۆ خۆشحاڵم کە تۆ لە دوای من دەژیت. من. بواسیر دەستە زەردەکەی کە لێی بووبوو بە بارێکی قورس هەڵبڕی و وتی، هیوای بەختەوەریت بۆ دەخوازم. لەرزێکی ترسناک دایگرتم، هەستام تا لەو پیاوە دوور بکەومەوە، ئەویش ئیعترافەکەی منی ڕەت کردەوە. باوەڕی بە گوناحکار بوونی من نەبوو. بۆ ئەوەی تا دوا هەناسەی بە دڵخۆشی بژی، پێویستی بەوە بوو کە درۆیەکەم قبووڵ بکات. لە دەف ئەویش نەمدەتوانی دان بە هەڵەکەی خۆمدا بنێم. چاوەکانی بڕیبوونە لایەکی دی تا بیسەلمێنێ کە باوەڕی پایەدار و جێگرە و بەم دڵنیاییەوە ماڵئاوایی لە دنیا دەکات و نایەوێ هیچی دی دەربارەی من بزانێ. من لەم ساتەوە بۆ ئەو جگە لە بیرەوەرییەک هیچی دی نەبووم. تەنانەت نەیدەتوانی لە یادگەشیا کارێ بۆ من یا دژی من ئەنجام بدات. بەم شکستە تازەیە گالار بەسەرما سەردەکەوت. هێندەی دی خۆی بەسەرما با دەدا. بە هەموو قورسایی خۆی پایە ماڵی دەکردم. من بە دیار ئەم نوێن و جێگە خەمەنگێزەوە بە لەنگاز و نەفرەت لێکراو شکست خواردوو بەسترابوومەوە. سەرم لە بەر خۆ نا. ڕەبەنیتەکە بە ئەسپایی بە بێ خشکێ هات بۆ لام. بە هێواشی وتی، بەڕێز، دەبێ بڕۆیت. دە دەقیقەکە تەواو بوو. وەکوو شێت لە ژوورەکە وەدەرکەوتم. هەر ئاوڕیشم نەدایەوە. دەرگاکە بەسەر دۆستەکەما کە کەوتبووە ئاویلکە داخرا. لە ڕاڕەوەکەدا تووشی پریور بووم کە لەگەڵ چەند ڕۆژنامەوانێکدا خجڵی قسە بوو. قۆڵی گرتم و گوتی، هیوادارم لە حاڵی کارکردنا بی بۆ ئێمە، بە پەرۆشەوە هەر چاوەڕوانی کتێبەکەتم. یەکێک لە ڕۆژنامەکان لێی پرسیم، دەکرێ بزانم چ پڕۆژەیەکت بەدەستەوەیە؟ ئەم پرسیارە بازرگانیانەم لە چەند مەتری ئەو مرۆڤەوە کە لەسەرە مەرگ و گیانەڵڵادا بوو پێ پەسند نەبوو. کابرا هێشتا بە تەواوتی نەمردووە و ئەمان یەکسەر دێنە سەر کەسێکی دی و بایەخ بەم دەدەن. ئیدی ئەمە یاسا و ڕێسا و سوننەتی ژیانە. ژیان دەستبەرداری مافی خۆی نابێت، ژیان خوێندنەوە، نووسین، وتار، گرێبەست و قەراردادان. پارە و هەموو ئەوانەی دەوێ. چەرخی ژیان دەچەرخێ، دەگەڕێ، خەڵکانێک دەگەیەنێتە لووتکە و حەوێقی ئاسمان و خەڵکانێکی دی بەو پەڕی خەمساری و بێ موبالاتی نغرۆ و نوقمی عاردی دەکا. بە بێ موبالاتیەوە شانەکانم هەڵتەکان گوێم لێ بوو پریور دەیگوت، بەڵێ، من دوای مەرگی بواسیر بەرهەمەکانی چاپی تازە دەکەمە دوو کۆمەڵە. حەپەسام، پشتم تێکردن و بە هەڵەداوان و نیمچە غاردان لە پلیکانە پڕ سەر و سەداکانەوە داگەڕام و خۆم گەیاندە سەر جادەکە. لە شەقامەکەدا وەکوو یەکێک بە دەم خەوتنەوە ڕێ بکات، بەو ئاواییە ڕاستەوڕاست دەچوومە پێشێ. لە باتڵاخی دیوار و پەنجەرە ڕەشەکان ڕۆ دەچووم. لە مەیدانەکاندا، لە باخچەی ناوەندی مەیدانەکاندا، لە چوارڕیان و شەقامەکاندا ئەمبەر و ئەوبەرم دەکرد. پاشان گەیمە بولڤاری سن میشێل. لەوێ کەوتمە نێو ئاپۆڕای پەیاپەی ڕێبوارانەوە. بە ئارەزووی خۆیان ڕایان دەماڵیم. هەورێکی تاریک و خەست بەری ئاسمانی گرتبوو. کوڕان و کچان دەستە دەستە پیاسەیان دەکرد و بە ڕەنگ و ڕووی گەنجانە و گەشەوە بە بەردەمدا ڕەت دەبوون. بۆنی باران، بۆنی بۆدرە و عەتری خۆڕایی، بۆنی بەنزین کە پووی پڕ دەکرد. ئەوەندە شەکەت و خەمگین بووم، لە خوام دەویست دنیا تاریک بێ و شەو زوو بێت. نازانم کێوە بچم، چی بکەم، گالار دووبارە خەریک بوو دیل و ئەسیری خۆیی دەکردم. نازانم لە کام ئاوی پاکدا، لە کام سەرچاوە و بیری حەقیقەتدا دەمتوانی ئەم دەعبا هۆڤەی سواری کۆڵم بووبوو غەرق بکەم. بۆ ماڵ چوومەوە، بەڵام ماڵەکە بە چاڵ و خاڵی گرژ و مۆن پێشوازی نەکردم. بە ڕادەیەک چووبوومە پێستی گالارەوە، بووبووم بە خودی گالار. بە ڕادەیەک بووبووم بە گالار کە تەنانەت ماڵەکەش نەیدەتوانی بمناسێتەوە. تەنگ و باریک دەبۆوە، دەبوو بە سەهۆڵبەندان، وەکو ئەوەی لەگەڵ مندا دزێ یان درۆزنێکی تێبچێت. کورسیەکم گواستەوە. وام هەست کرد لە جاران قورسترە. پێم لە فەرشێک گیرا کە جاران بەرزی پێی منی دەناسی. لە قەراغ مێزەکەدا نەمتوانی جێگای ئاسایی ئانیشکم بدۆزمەوە. ماوەیەکی زۆر لە ناوەندی ئەو ژوورەدا کە لەوە دەرچووبوو ژوورەکەی من بێ ڕق ڕاوەستام. بینایەکە بە هەزاران هەرا و زەنای بێزاری و نەفرەت دەوری گرتم. دەرگای ژوورەکان بەیەکدا دەدران. ئاسانسۆر و باڵاڕۆ لە هەر نهۆمێکدا دەنگێکی ناخۆشی لێ بەرز دەبۆ و دەنگێکی وشک لە پلیکانەکانەوە بەرز دەبۆوە. هەموو بیناکە وەکوو کۆشکێکی وەرەقی پاری وابوو کە لە ژێر قورسی بەدەنما هەڕەشەی هەرەسهێنانی لێ دەکردم. ئەوێ جێی من نەبوو، شوێنێکی دیکە بوو. ئەو شوێنە بوو کە گالار تیایدا ژیابوو. ئەو ماڵە بوو کە دۆستەکانی گالار تیایدا ژیابوون. لە ناکاوە نیکڵ دومینیم بیر کەوتەوە. ئەو کیژەی کە ماوەیەکی زۆر دەعوەتەکەیم فەرامۆش کردبوو. دەمتوانی لە چەک وی ئارامی بەدەست بێنم. دەمتوانی گرێی دڵمی بۆ بکەمەوە و هەموو شتێکی لەلا بڵێم. سەیرە! چۆن زووتر بیرم لەو بابەتە نەکردبۆوە، با کە ماڵی ئارەزوو جڵەوم بۆ خۆشل کرد کە بەم ئاواتە تازەیەوە بژی و ئیعترافی تەواو بۆ ئەو کچە بکات و ئەو بارە قورسە لە کۆڵ خۆی بکاتەوە. کڵاوەکەم و دەستکێشەکانم هەڵگرت و وەکو بێگانەیەک لە ماڵەکە وەدەرکەوتم. ماڵەکە وەکو ئەوەی مۆتەکەیەکی لە کۆڵ بووبێتەوە زۆر بە ئاسانی ڕێگەی بۆ کردمەوە و بە پەلە دەرگاکانی خستە سەر گازی پشت و بە ڕۆژی ڕووناک وەدەری نام و تفاندمیەوە ناو خەڵکەکە.